هەڵبژاردنی پەرلەمانی کوردستان کەمتر لە 8 مانگی ماوە. بۆخۆ ئامادەکردنیش بۆ هەڵبژاردن کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردن و ڕاپرسی پێویستی بە 6 مانگ هەیە تاکو خۆی ئامادە بکات بۆ بەڕێوەبردنی پرۆسەکە. بۆ ئەو وادەیەش تەنها 1 مانگی ماوە. بەڵام تا ئێستا تەمەنی ئەنجومەنی کۆمسیاران کە ماوەی یاسایی بەسەرچووە لەلایەن پەرلەمانی کوردستانەوە کارانەکراوەتەوە. ئەنجومەنی کۆمسیارانیش تاکو ئێستا 2 جار بە نووسراوی فەرمی پەرلەمانی کوردستانی لێ ئاگادار کردۆتەوە کە ماوەی یاساییان بەسەرچووە و داوا دەکەن بۆ ئەم پرسە ڕێکاری پێویست بگرنە بەر. تەنها 2 مانگ ماوە لە بەردەمی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان و فراکسیۆنەکانەوەی کە بگەینە بگەنە ڕێککەوتنێکی هاوبەش لەسەر ئایندەی ئەنجومەنی کۆمسیاران وەکو دامەزراوەیەکی نیشتیمانی بۆی کە دوای ئەوە قسە لەسەر هەڵبژاردن و بەڕێوەچوونی هەڵبژاردنەکان بکرێت لە کاتی خۆیدا. پێشترش بە بەرزان لە سەرۆکایەتی پەرلەمانمان گوتووە کە ئێمە نزیکەی 6 مانگمان پێویستە بەپێی پێڕەوی ئەنجومەنی کۆمسیاران بۆی ئامادەکاری بۆ هەر هەڵبژاردنێک بکەین. ئەگەر بمانی هەڵبژاردنێکی باش و بەپێی ساندارە جیهانەکان بێ، بەڕاستی دەبێت کاتمان لەبەردەست دابێ و دەبێت بودجەی پێویستمان لەبەردەست دابێ و خاڵیستی ئێمە دەبێت ئێمە بە فەرمی ڕابەسپێرین. فراکسیۆنی کۆمەڵی دادگەریش لە پەرلەمانی کوردستان پێشنیار و ڕاستپاردەی خۆی پێشکەشی دەستەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان کردووە و داواش دەکات بە هەموو شێوەیەک هەڵبژاردن لە کاتی خۆیدا ئەنجام بدرێت. پێشی وایە دەبێت ئەو کۆمیسیۆنە ئەو هەڵبژاردنە بەڕێوە ببات بەهۆی ئەوەی کاتی کەمی لەبەردەستدا ماوە. فراکسیۆنی کۆمەڵی دادگەری لەگەڵ ئەوەیە کە بە هەموو شێوازێک هەڵبژاردن لە کاتی خۆی بکرێت. هیچ عرقەڵێک بۆ هەڵبژاردن لە کاتی خۆی دروست نەکرێت. ئەوەی کە دوولایانی سەرەکی کە دوولایانی زۆرینە ئێستا ناکۆکن لەسەر هەندێک پرس مەبەستیان ئەوەیە کە هەڵبژاردن لە کاتی خۆی نەکرێت، بۆیە ئەم ناکۆچیانە دروست دەکەن، چونکە هیچ ماوە لەبەردەم نییە، لەبەردەمی پەرلەمانی کوردستانیش نییە ماوەکە زۆر کەمە بۆ ئەوەی کۆمسیۆن کارا بکرێتەوە. پێویستە ئەو کۆمسیۆنە ئەو هەڵبژاردنە بەڕێوە ببات و بە هەمان ئەو نۆ کۆمسیارەی هەیە ئەندامانی ئەنجومەنی کۆمسیاران ئەو نۆ ئەندامە ئەوەی فەراغە پڕ بکرێتەوە بۆی هەر عرقەلە بۆ هەڵبژاردن دروست نەکرێت. تاکو ئێستا چەند جارێک دەستەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان لەگەڵ سەرۆکی فراکسیۆنەکان کۆبوونەوەی خۆی ئەنجامداوە. سەرجەم لایەنەکانیش بۆ چوونەکانی خۆیان پێشکەش کردووە. بەڵام تاکو ئێستا لە نێوهۆڵی پەرلەماندا هیچ بڕیارێک لەبارەی ئەنجومەنی کۆمسیارانەوە نەدراوە و هیچ تەوافقێکی سیاسیش نەکراوە. ئیدریس محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.